هەمهێنانە و بیسەرانی ئازیز ئەم کاتە و هەموو کاتێکتان باش. لە ستودیۆی ئاژانسی هەواڵداری موکریانەوە لە شاری سەقز گوێبیستی گرنگترین هەواڵەکانی ڕۆژهەڵاتی کوردستان بن. سەرەتاش سەردێری هەواڵەکان. مانگرتنی 850 بنەماڵەی بێخانوو لە شاری سنا. مەترسی وشکبوونی دەریاچەی زرێبار لە مەریوان. بەدەستهێنانی خەڵاتی ئەلبورز لەلایەن کچێکی دیوەندەرەییەوە. کۆمونەوەی ناڕەزایەتی ژمارەیەک لە هاوڵاتیانی چەند گوندی سەربەشاری کرماشان بەهۆی بێئاوی. بنەماڵە بێخانووەکانی شرکەتی تەعاونی خانوبەرەی شاری سنا دەستیاندایە مانگرتن. بە گوێرەی راپۆرتی گەیشتوو بە هەواڵنێری موکریان لە شاری سنا، ڕۆژی یەکشەمە ڕێکەوتی 21 خەرمانان 850 بنەماڵەی ئەندامی شرکەتی تەعاونی خانوبەرەی شاری سنا بەهۆی کەمکاری ئیدارەی ڕێگا و شارسازی لە نزیک ئەو تەعاونیە بە هەڵدانی خێوەت ناڕەزایەتیان دەربڕی. هەر بە پێم هەواڵە ئەو 850 بنەماڵە لەم بارودۆخە خراپە ئابوریە کرێنشین و لەو بارەوە دەڵێن شرکەتی تەعاونی خانوبەری شاری سنا لە ساڵی 90ەوە پارەیان لێوەرگرتوون کە خانوویان پێبدەن، بەڵام هەتا ئەمڕۆ هیچ کەس وەڵامدەری داواکاریەکانی ئێمە نییە. بەوتەی بەشداربووانی ئەو مانگرتنە، هۆکاری ئەم کۆبوونەوەیە وەڵام نەدانەوەی بەرپرسانی تەعاونی و ئیدارەی ڕێگا و شارسازی سنەیە و دەیانەوێت بەم مانگرتنە چارەنووسی پارە لێسەندراوەکانیان ڕوون بێتەوە. دەریاچەی زرێباری مەریوان لە مەترسی وشکبووندایە. بە پێی هەواڵە بڵاوکراوەکان، دەریاچەی زرێباری مەریوان بە پانتایی 2500 میتری چوارگۆشە و زەرفێتی 50 ملیۆن متری مکعب ئاو ئێستا لە بارودۆخێکی خراپدایە و لە 160 ئاوی خۆی لەدەستداوە. بە وتەی کارناسانی بەشی ژینگا، 940 دۆنم لە پانتایی ئەو دەریاچەیە قامیشەڵانە و 500 دۆنمی ئەو دەریاچەیە وشک بووە و تەنیا ئاوێک کە ماوەتەوە بە قوڵایی 2 میتر لە پانتایی 960 هکتاری زرێبار و تەنیا 19 ملیۆن میتری چوارگۆشە ئاوی تێدا ماوە. جێگەی ئاماژەیە هەرچەند بەهۆی کەمی باران و وشکەساڵی ئێران تووشی قەیرانی کەم ئاویە، بەڵام شێوەی بەڕێوبەرایەتی ئاو، هەڵکردنی چاڵاوی نایاسایی، سازکردنی دەیان بەنداوی ناپێویست و گواستنەوەی ئاوەکانیان بۆ ناوچەکانی دیکەی ئێران لە هۆکارە سەرەکیەکانی وشکبوونی تاڵاو و دەریاچەکانی ئەم وڵاتەیە. کچێکی دیواندەرەیی توانی خەڵاتی ئەلبۆرز بەدەست بێنێت. بە پێی هەواڵی سەرچاوە فەرمیەکان، کچێکی دیواندەرەیی بە ناوی مەریەمی مورادنیا توانی خەڵاتی ئەلبۆرز بۆ ساڵی 1400 هەتاوی لە وڵاتی ئێران بەدەست بێنێت. جێگەی باسە ئەو کچە کوردە لە بواری بیاوی پزیشکی و پیراپزیشکییەوە توانی ئەو خەڵاتە بەدەست بهێنێت. ئەو خەڵاتە بە ئامادەبوونی 6 بەڕێوەبەری ڕێوڕەسمی ئەو خەڵاتە بەڕێوە چوو، مەریەمی مورادنیا توانی یەکێک لە براوەکانی ئەو خەڵاتە بێت. مەریەمی مورادنیا هەتاکو ئێستا زیاتر لە 50 وتاری بەناوبانگی لە گۆڤار و ڕۆژنامە نێونەتەوەیی و ئێرانیەکاندا بڵاو کردوێتەوە و هەروەها خاوەنی 3 کتێب و ئەندامی بنیادی ملی بژاردەکانی ئێرانی لە چەند ساڵی ڕابردوودا بووە. کۆمەڵێک لە هاوڵاتیانی چەند گوندێکی سەربەشاری کرماشان بەهۆی کەم ئاوی کۆبوونەوەیەکی ناڕەزایەتیان بەڕێوە برد. بە پێی راپۆرتی سەرچاوە خۆجێییەکان، ڕۆژی یەکشەمە ڕێکەوتی 21 خەرمانان ژمارەیەک لە هاوڵاتیانی چەند گوندێکی سەربەشاری کرماشان لە ناڕەزایەتی بە کەمبوونی ئاو لەو ئاوایانە لە بەردەم پارێزگاری کرماشان کۆبوونەوە. شیاوی باسە خەڵکی ئاواییەکانی چنارە و خانەخودا و ژمارەیەک لە گوندەکانی ناوچەی قازانچی کە لەگەڵ بێئاوی بەرەوڕوون خوازیاری ئەوە بوون بەرپرسانی پەیوەندیدار وەڵامدەری داواکاریەکانیان بن و کێشەی بێئاوی لەو گوندانە هەرچی زووتر چارەسەر بکرێت.
بردوام با حوالی نوی و زنیاری زیاتر بینر و بیسری موکریان من سپاس که تا از سالگمان بود.